کاتێک شۆڕشەکانی باکووری کوردستان شکستیانێنا و دەوڵەتی تورکیا دامەزرێنرا. زۆر کەسی بەناوبانگ و دیاری باکووری کوردستان زێدی خۆیان جێهێشت و ڕویان کردە دەرەوەی سنوورەکانی تورکیا. یەکێک لەو کەسانە کە هێشتا لە تەمەنی لاویدا بوو قەدریجان بوو. قەدریجانی شاعیر، چیرۆکنووس، وتارنووس و وەرگێڕی بەناوبانگی کورد کە لە ساڵی 1911 لە شارۆچکەی دێرکی پارێزگای مێردینی باکووری کوردستان لەدایک بووە. هێشتا تەمەنی نزیکەی 20 ساڵ بوو کە خۆی گەیاندە ڕۆژاوای کوردستان و سووریا. ناوی تەواوی عەبدولقادر عەزیز جانە. بەوەی هەڵوێستە نیشتیمانی و نەتەوەییەکانیەوە ڕوبەڕووی گرتن و ڕاوەدوونان بووەتەوە. تا مردیش لە سووریا نیشتەجێ بوو زێدی خۆی نەبینیەوە. ساڵی 1928 بۆ 1931 لە خانەی مامۆسایانی مێردین دەیخوێند. بەڵام هەر لەو ساڵانەدا بوو باکووری کوردستانی بەرەو دیمەشق جێهێشت و لەوێ دەستی بە خوێندنی خانەی کشتوکاڵی کرد و بووە مامۆستا. قەدریجان لە ساڵی 1939 چووەتە ڕۆژاوای کوردستان و ژیانی هاوسەری پێگێنا. ساڵی 1959 دووبارە گەڕایەوە دیمەشق و لەوێ چەند جارێک بەند کرا، بەهۆی ئەوەی هەم شعری دەنووسی و هەمووتاری لەبارەی چوارپارچەی کوردستانەوە بڵاو دەکردەوە. زۆربەی ڕووداوە مێژوویەکانی کوردستانی لە شعر و پەخشان و نووسینەکانیدا زیندوو کردوەتەوە و زۆربەی بەرهەمەکانیشی بەسەرهاتی ڕاستەقینەن. هۆکارێکی دیکەش کە قەدریجانی بەرەو پێشەوە برد ئەو کەسایەتیە دیارانەی کورد بوون کە لە سووریا کاری وێژە و زمانی کوردییان دەکرد. لەوێ کەسایەتیە ناودارەکانی ماڵباتی بەدرخانەکانی ناسیوە و لە ڕێی ئەوانەوە تێکەڵ بە جیانی نووسین بووە. سەرەتا بەرەمەکانی لە گۆڤاری هاواردا بڵاو کردوەتەوە کە میر جەلادەت بەدرخان لە دیمەشق دەری کردووە. لە گۆڤارەکانی ڕووناهی و ڕۆژان و گەلاوێژ و هیواشدا کە لە سووریا و لوبنان و عێراق دەردەکران بابەتی بڵاو کردوەتەوە. ئەگەرچی زیاتر بە شاعیر ناسراوە، بەڵام لە بوارەکانی چیرۆک و تاری ڕەخنەی و وەرگێڕانیشدا شوێن پەنجەی دیار بووە. قەدریجان توانایەکی گەورەی لە زاراوەی کورمانجیدا هەبووە و بە شعرەکانی چەندین ڕووداوی گرنگی مێژوویی تۆمار کردووە. یەکێک لە ڕووداوە هەرە گەورەکان کە کاریگەریەکی زۆری لەسەر دروست کردووە. ڕوخاندنی کۆماری کوردستان و لە سێدارەدانی قازی محەممەد و هاوڕەکانی بوو. لە شعری شینا پێشەوادا بە ئاشکرا دەردەکەوێت کە چەندە ناخی هەژاندووە. لە شعرەکانیدا زیاتر بایەخی بە کەلوپەلی خۆماڵی سامان و کەلەپوری نەتەوەیی داوە. سوودێکی زۆریشی لە ئەفسانە و پەندە کوردیەکان وەرگرتووە. ئەم ئەدیبە نیشتیمان پەروەرە لە نۆی ئابی 1972 لە دیمەشقی پایتەختی سووریا کۆچی دوایی کرد و تەرمەکەی لە گۆڕستانی مەولانا خالیدی نەقشبەندی لە دیمەشق بە خاک سپێردراوە. هەرچەندە زۆر جاروتە بووی کە ڕۆژێک دەگەڕێتەوە بۆ ناوچەی دێرێکی زێدی باوک و باپیری، بەڵام مەرگ ڕێگەی نەدا. قەدریجان خاوەنی چەندین بەرهەمە: داستان بە شعر، ئەلفوبەی کوردی، دیوانی هەڵبەست، وەرگێڕانی ڕۆمانی شوانی کورد لە فەڕەنسیەوە بۆ کوردی. شعرێکی بەناوبانگیشی بە ناوی بەگی ئاخر زەمان هەیە کە لە پرۆگرامی خوێندنی باشووری کوردستان دەخوێنرێت. بە یەکەم کوردیشدا دەنرێت کە شعری بۆ سەربەخۆبوونی کورد نووسیوە.